دکتۆر ڕەشبەدین کەریم پارێزگاری کەرکووک بۆ ڕێزلێنان و بەرزنرخاندنی هەوڵ و تێکۆشانەکانی ڕۆژی پەلامارە تیرۆریستەکەی داعش بۆ سەر کەرکووک و نیازی گڵاوی داعش بۆ تێکدانی ژیانی کەرکووکیەکان پێشوازی کرد لە ئاکۆڕەش ئەو پێشمەرگەی کە لەگەڵ هاوڕێیەکی داخۆبەخشانە لە خورماتووە و هاتە کەرکووک و بە ئۆتۆمبیل ئاگوو لە نەبڕەکەی دەیان برینداری لە مردن ڕزگار کرد. دکتۆر ڕەشبەدین کەریم پارێزگاری کەرکووک پێشوازی کرد لە ئاکۆڕەش ئەو پێشمەرگەی کە لە ڕۆژی پەلامارەکەی 21دا لە خورماتووەوە هاتە کەرکووک و جگە لە ڕووبەڕووبوونەوەی تێرۆریستان بە ئۆتۆمبیلە گولە نەبڕەکەی دایان برینداری لە مردن ڕزگار کرد. پارێزگاری کەرکووک ستایشی ڕۆڵی جوامێرانی ئەو گەنجە و هاوڕەکەی کرد کە خۆبەخشانە هاتنە کەرکووک بۆ ئەوەی ڕووبەڕووی تێرۆریستان بوەستنەوە. سەربەرزین و خۆشحاڵین بە ناوی هەموو خەڵکی کەرکووکەوە پێشوازی لە پێشمەرگەی قارەمان کاک ئاکۆ و کاک عەباس بکەین کە بۆ ئەو هەڵوێستەی کە هەیان بوو لە ڕۆژی 21 مانگ نەک تەنها شەڕی تێرۆریستانی داعیشیان کرد بەڵکو ئەو ئۆتۆمبیلەی کە پێیان بوو کە گولە نەبڕ بوو بەکاریان هێنا بۆ گواستنەوەی بریندار و ئەوانەی کە پێویست بوو بگوازرێنەوە لەو ڕۆژەدا ژیانی خۆیان خستە خەتەرەوە. بەڵام لەگەڵ ئەوەشدا توانیان خەڵکیێکی زۆر ڕزگار بکەن جگە لەوەی کەوە شەڕی داعیشەکان بکەن. ئێمە هیوادارین کەوە ئەوەی ئەم برادەرانە پێهێڵساون ببێ بۆ نمونە بۆ هەموو خەڵکی تر خۆبەخشی بەو جۆرەیە ئەبێت و بۆ ئەوەی بزانن کە ئەم دووبرا پێشمەرگە خۆشەویستە لە محوەری دووزەوە هاتوون بۆ ئێرە شانزەی سۆران لیواکەیان ئەمەش هەست بە نەتەوایەتیە و هەست بەوەیەکەوە ئەم کەرکووکە بە حەقیقەت لە لای هەموو عزیزە و خۆشەویستە و ئەبێ بەپارێزری ئەجنە ئەمانیان توانی لە شوێنی خۆیان بمێننەوە و لەوێش واجبیان هەیە و ئیشوکاریان هەیە لای خۆشیەوە ئاکۆڕەش. سپاسی پێشوازی گەرمی پارێزگاری کەرکووکی کرد و ڕاشی گاند لە هەر کوێیەکی کوردستان مەترسی تێرۆر هەوێت ئەوا بێت و دڵی سەرجەم هاوڵاتیان جانفیدانە ڕووبەڕویان دەوەستنەوە. دەسەڵاوی ڕزمێ بۆ محافظی کەرکووک کاک دکتۆر نەجمەدین. ئێمە هاتوونی ئەوڕێ میێوانی ئەو پیاوەین هاتوونی لە محافظی کەرکووکین بک پێشمەرگەیەکی لیوای 116 سۆران لە مەحوەری دووزەوە هاتووینە بۆ کەرکووک و ڕۆژی شەڕ بووە لەگەڵی داعشانە. ئێمە جەنگاوی لەگەڵیانە لە شەڕەکەی جەنگاوی ئێمە دەگرانە هیچ کە ترسەوەمان نەبووە کە شەهید دەبین یا شەهید نابین. ئێمە لەوەی نەترسین هیوادارمان بەوەی سەرکەوتوو بین بۆ شارەکەمان بۆ هەوڵا بۆ هەموو هاوڵاتیەکی کوردستان نەک هەرتەینا کەرکووک هەر چوارپارچەی کوردستان بە تایبەتی کەرکووک خۆشەویستە لای ئێمە. ئێمە ڕووحمان فیدا ئەکەین بۆی ڕۆژی 21دا تێرۆریستانی داعش بە خەیاڵی گرتنی کەرکووک دزایانکردە نێو شارەکە و پەلاماری چەندام و دەستگایکی حکومیاندا. بەڵام کەرکووچەکان و کوردستانیان باتونترین شێوە دژان وەستانەوە و پێیانوتن کە کەرکووک مووسڵ و ئەنبار و تکریت و ڕقە نییە ئەوەی پێبنێتە نێوخاکەکەی بۆی بچێتە سەر. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.